دوا بەدوای تەوابوونی جەژنی قوربان بەڕێوەبەراتیەکانی پۆلیس و پۆلیسی هاتوچۆی پارێزگاکانی هەولێر و سلێمانی و دۆک ئاماری ڕووداوەکانی چوار ڕۆژی جەژنی قوربانی ڕاگەیاند و کە لە هەر سێ پارێزگای هەرێم هەش هاوڵاتی بەوەی ڕووداوی هاتوچۆ جانی لەدەست داوە. لە پارێزگای سلێمانی 13 ڕووداو هەبووە و کە بەوەیە 2 کەس جانی لەدەست داوە و 12 کەسی تریش بریندار بووە. کۆی ئەو ڕووداوانی کە ڕوویان داوە لە سنووری پارێزگای سلێمانی 13 ڕووداوی هاتوچۆ ڕوویداوە و لەو 13 ڕووداوە 8 ڕووداویان لە ناو سنتەری شاری سلێمانی بووە و 5 ڕووداویان لە ڕێگاوانەکان و لە قەزاوناهیەکانی سنووری دەسەڵاتی بەڕێوەبەراتیاچووی پارێزگای سلێمانی بووە و لە کۆی ئەو 13 ڕووداوی کە لە 4 ڕۆژی جەژندا ڕوویداوە 12 برینداری لێکەوتوتەوە و بە هەمان شێوە لە 4 ڕۆژی جەژندا بەداخەوە 2 هاوڵاتی لە سنووری پارێزگای سلێمانی جیانی لەدەستداوە. لە پارێزگای دۆچیش 26 ڕووداوی هاتوچۆ لەلایەن پۆلیسی هاتوچۆ تۆمار کراوە و بەهۆیەوە 2 کەس جانی لەدەستداوە و 27 هاوڵاتی تریش بریندار بوون. وەرگەریان سێ ترۆمپێل هاتنە وەرگەریان لێکدان 19 ڕیدانت لێکدانێ هاتینە تومارکرم لێدانا کەسە ئەنگوان بژن دەهەس 4 ڕیدان مەهەبوون لە هەر 4 ڕۆژین دەرباز بڕیم هەژمارە کەسین گیانی خۆش دەستداین 2 کەساب مخابنی وەلڤێ جەژنێ پرێکا ترۆمپێل لە سەرانسەری پارێزگا هەدۆکێ گیانی خۆش دەستدام. لە پارێزگای هەولێریش 9 ڕووداوی هاتوچۆ لە 4 ڕۆژی جەژن ڕووی داوە 8 لە دەرەوەی شار و ڕووداوێک لە ناوەی شار بووە کە بەهۆیەوە 4 هاوڵاتی جیانی لەدەستدا و 17 کەسی تریش بریندار بوونە. سەبارەت بەو ڕێگانێک ئەو ڕووداوانی لەکەوتەوە بەداخەوە دەتوانم بڵێم هەندێک لەو ڕێگانە ئەوەتی حکوومەتی عراقی هەیە و ڕێگانان تەنانەت بڕی ڕێگای سەربازین چونکە ئەو ڕێگانێکە ڕووداوی وەرگەڕانەکانی لەکەوتەوە بە تایبەتی یەکیان ڕێگای کۆیە تەقتەقە کە ڕێگایکی تاکسایی و بچووکە یەکیان ڕێگای دۆڵی سماقولیە دووشیان لە ڕێگای بەحرکە گەزنە ڕوویداوە یعنی ئەوانە تەقریبا دەتوانین بڵێن ڕێگای لاوەچی. لە بۆ لە جیاوازەکاندا دام و دەستگاکان پلانی تایبەت دادەنێن. لە پارێزگاکانی یاریمی کوردستانیش ڕۆژێک بەر لە جەژن پلانی ڕۆژانی جەژنی قوربانیان ڕاگەیاند و باوتەی بەرپرسانی پارێزگاکانی هەرێم جیاواز لە جەژنی ساڵانی ڕابردوو لە پێناو پاراستنی ئارامی شار و گیانی هاوڵاتیاندا کاربەندی هاتوچۆ و پۆلیسی زیاتر لە ئەرکدا بوونە. شیراز عەبدوڵڵا NRT هەولێر.